في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا، نمضي إلى نور اليقين ونرتقي، قمم الفلاح وتاجنا أخلاقنا. في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا، نمضي إلى نور. بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی خیر خلقه محمد وعلی آله وصحبه ومن والاه. لە زەکاتی حلی گەیشتینە قەولی دووەم. قەولی یەکەم گۆتمان دەرێ واجبە، سێ حەدیسمان هیناوە، حەدیسەکان ڕای لەسەر بوو، هەندێک پێیان ضعیف بوو ئیمامی ترمذی و ئەوانە، و هەندێکیش پێیان صحیح بوو، و هەروەها دوو دەلیلی صریح و صحیح هەبوو کە عام بوون، هەندێک پێیان وایە تخصیصی حلی تێدایە، یەکیان لەوانە الذین یکنزون الذهب والفضة ولا ينفقونها، دووەمیان حەدیسی ما من صاحب ذهب والفضة، لەوێشدا دوو ڕەئی هەبوو. ئارائی دووەممان، قەولی دووەممان دەڵێن زەکاتی حلی واجب نییە تێیدا. لۆ واجب نییە تێیدا؟ هیچ وجوبەکی تێدا نییە، دەڵێن لەبەر ئەوەی ئەو ئایەت و ئەو حەدیسە عامن، باسی ئەو زێڕ و زیوانە دەکەن کە سکەن نەک ئی حلی، لەوێندەر تەئویلی وان تەئویلی دەکەن بەوەی. والحاصل لەبەر ئەوەی ئەمە دەگەینە لە پاشین لە شعبەیم گۆ لە شعبەکانی دی لە زۆربی ئەوەمان تەواو کردە. لێرە بە کورتی چەند ئەسەرێک دەینەوە، لەوانە داکمان عایشە هەندێک کچی لە حجرەیدا بووە، زێڕیان لەدەست بووە، زەکاتەکەشی نەداوە. ئێ ئەویش لەوانەیە کە ڕیوایەتی حەدیث حلی کردێ، لێ دەڵێن کەواتە حەدیسەکانمان وەرناگرین. ئەوانەی کەوا ڕەئیان لەسەر ئەوەیە کەوا زەکاتی حلی لێی ناکەوی، جگە لە ئیمام ئەبو حەنیفە و ئیمامی ئیبن حەزم، هەر سێ ئیمامەکەی تر، ئیمامی ئەحمەد و ئیمامی مالیک و ئیمامی شافعین ڕەحمەتی خوایان لێ بی، و هەروەها ئیمام ئیبن حەزم دەڵێتن چەند کەسێک هەنە کە پێیان وایە زەکاتی حلی تێدا نیە، وقال جابر بن عبداللە و ابن عمر لا زکاة فی الحلی، و هەروەها ئیمامی ئەحمەد دەڵێتن لە ئەنەس و جابر و ئیبن عومەر و عائیشە و ئەسماء گێڕرایەتەوە کە نارن زەکاتی حلی هەیە. والحاصل لێرەدا تەمەشا بکەین، عولەماکان کۆدەنگن لەسەر ئەوەی کەوا حەدیسەکانی هەردوو لایەن قسەی لەسەرە، هەندێک پێیان صەحیحە هەندێک پێیان ضعیفە، و دەلیلی ئیبن حەزمی ڕەحمەتی خوای لێ بی کە دەلیلەکان عامن، الذین یکنزون الذهب والفضة ما من صاحب ذهب والفضة کە باسمان کرد، هەندێک پێیان وایە حلی تێدا تەخسیس کرایە، بەڵام عولەمای معاصر لە ئەهلی سەلەف زیاتر لە ئیبن عوسەیمن و ئیبن باز و شێخی ئەلبانی و لەوانی تریش و زۆربەی زۆری لەسەر ئەوەن کەوا واجبە. هەندێک لە عولەماکانیش دەلێن ئیحتیاتەن، لەوانە شێخ محەممەد ئەمین الشەنقیتی ڕەحمەتی خوای لێ بی دەڵێتن ئیحتیاتەن وایە ئینسان زەکاتی حلی بداتن، لەبەر ئەوەی دەلیلەکانی ئەوان بەقوەتترە لە دەلیلی جەماعەتی کە دەڵێ زەکاتی لەسەر نییە، وإخراج زکاة الحلی أحوط لأن من اتقی الشبهات فقد استبرأ لدینه وعرضه دع ما یریبک الی ما لا یریبک والعلم عند اللە تعالی. خوای گەورەش دەزانیتن باقی ماوە زێڕی سپی حوکمی زێڕی زەردی هەیە هەر ئەوەندەیە. ئێستا دێینە سەر کتاب الحج ان شاء اللە ئەوڕۆ کتاب الحج بە ئیزنی خوای گەورە تەواوی دەکەین. نەمان گۆ ئەحوەت قەولی ڕاجح وایە بدرێ بەس ئەو ئەوەیە تۆزەکە گە بیسوڕێن لە برۆی لە ناو چاوی من نەدا. باسمان کرد بگاتە حەدی ئەوەی بەڵێ لە 20 مسقالە زەکاتی بهینەوە قیچەک هەر تۆزەک ئەوت ببردبایە پاش تەواو. دەستان خۆش. رب العالمين دەفەرمێ وكذلك جعلنا لكل نبي عدوا الشياطين الإنس والجن يوحي بعضهم إلى بعض زخرف القول غرورا. تەبعەن لە هەموو عیبادەتەکان هەندێک شەیاتین هەیە قسە لەسەر هەموو عیبادەتەکان دەکەن، حەجیش لەو عیبادەتانەیە زۆرترین قسەی لەسەر دەکرێ، نوکتە و قسەی لەسەر دەکرێتن کە قل أبالله وآياته ورسوله كنتم تستهزئون لا تعتذروا قد كفرتم، ئاگەدار بن نوکتە گۆتن لەسەر حەج کوفرە لەبەر ئەوەی ئەوە شەعائیری رب العالمینە، ذلک ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. تەواو. تەمەشاکەن ڕەئیسی تونسی قدیم زین العابدین یصف الحج برمز الجاهلی والعلماء الدین بالدراویش. دەروێش. چەند خطوەیەکمان هەیە لە حەج. یەکەم الإحرام، دووەم خروج إلى المنى قبل الظهر، ذهاب إلى المكة چون لۆ مەککە، خروج إلى المنى چون لۆ مینا، و هەروەها بەرەو عەرەفە ڕۆیشتن، هاتنەوە لۆ موزدەلیفە، هاتنەوەی مینا، چوونە مەککە، هاتنەوەی مینا و گەڕانەوە لۆ مەککە، تەوافی ویداع دەکرێت بە کورتی. چ شتێک سوننەتە پێشی ئیحرام؟ ئەوەی سوننەتە پێشی ئیحرام نینۆک کردنە، سمێر کورت کردنەوەیە، ئەو موانەی لە جەستەی ئینسان زیادە و کە سوننەتە لێ بکرێتەوە لێ بکرێتەوە و هەروەها خۆ شۆردنە و جەستەت بۆن خۆش بکەی لۆ پیاو نەک جلەکان جەستەت بۆن خۆش بکەی جلەکە نا جلی ئیحرام نا جەستەت بۆن خۆش بکەی ئەوانە سوننەتن پێشی ئەوەی تەجاوزی میقات بکەی پێشی میقات ئەو شوێنەیە کە ئیحرامی لێ دەبەسترێ لۆ ئەوانەی ئێمە زیاتر دەچین لە مەدینەی ڕا دێنەوە مەکەی یەعنی لە ئەبیار عەلی ئێستا بەوە مەشهورە لەوێندەر ڕا ئیحرام دەبەسترێتن لەوێندەر سوننەتە خۆت بشۆی ئەوانە ئیحرام چیە؟ ئیحرام لەوێندەر بە نیەتەوە ئیحرامی خۆت دەبەستی کە ئەتوو بەرەو ئەو نوسکە دەڕۆی کە دەچی. پیاو نابێ جلی موخیت لەبەر کە جلێک کە دوورابی. ژن هەر جلێک لەبەر دەکا با لەبەری کا. پیاو ئیزار و ڕیداء لەبەر دەکاتن ڕیداء ئەوەی سەرەوە ئیزارژی خوارەیە لەگەر نەعل دوو نەعل لەپێ دەکا ژن هەر جلێک کە لەبەری دەکاتن. سوننەتە لۆ پیاو جلەکان سپی بن و خاوێن بن. نیەتەکە نیەتی ئیحرام دەبەستی لە میقات. با لە فندقیش غوسلت لە خۆت دەرکردبی دەتوانی بێی لە میقات لەوێندەرێ نیەتی ئیحرام دەکەی و دەست پێ دەکەی و تەنها لێرەدا سوننەتە نیەت تەلەفوز تێیدا لە هیچ عیبادەتێکی کە سوننەت نیە تەلەفوز تێیدا لبیک اللهم متمتعا لبیک لبیک اللهم حاجا منفردا لبیک لبیک اللهم قارنا لبیک لبیک اللهم عمرة لبیک عومڕەش دەتوانی معتمرا لبیک ئا نیەتت هەیە کە لەوێندەر سوننەتە تەلەفوز تێدا لە هیچ جێگایەکە لەفز تێدا نایە. الإحرام من الميقات چ شتێک دەکەین لە میقاتدا تەمەشای الاغتسال ازالە الشعر التطیب دەتوانی کاتێک کە دەگەیە وێندەرێ خۆت بشۆی و مووەکان لێ بکەیەوە جەستەی خۆت بۆن خۆش بکەی ئەوە سوننەتە پیاو گۆتمان شمەکی دوورای نابی لەبەر بکاتن دوو پارچە لەبەر دەکاتن ئیحرام لەبەر دەکە پیاو و ئیحرام ڕوکنە تلفظ بە نوسک واجبە باشە تلفظ بە نوسک واجبە الصلاة ان وجد السبب خەڵکی مە ئێستا کە دەچن لە ئەبیار عەلی ئەحرامەکەی دەبەستن ڕاست دەچن دوو ڕکعات نوێژیش دەکەن ئەو دوو ڕکعاتە ئەگەر پێت وابی ڕکعاتی ئیحرامە نیتمان سونەتی ئیحراممان نییە بەڵام سونەتی وضوءمان هەیە سونەتی تەحیەت المەسجدمان هەیە یان کاتی بانگدانە لە خۆت دەچی نوێژ دەکەی ئەوانەمان هەموو هەیە بەڵام وەکو صلاة الجمعە صلاتی ئیحراممان نییە شتێکمان نییە بە ناوی صلاة الإحرام. التلبیە، لبیک اللهم لبیک دەست پێ دەکەی. هەندەک غەڵەتمان هەیە لە کاتی میقات، اغتسال عند المشقە، ئەگەر زۆر قەرەباڵغ بوو پێ ڕانەدەگەیشتی و خەڵک وا لەسەرت و ڕاوەستانی غوسلەکەی لە خۆت دەرمەکە نیەت بینە و تەواو یەکسەر بەبێ غوسل. ازالە الشعر الواجب ترکه، یاخود هەندێک خەڵک دەچی لەوێ ڕیش دەتراشێ واجبە بەخۆی بەجی بێلی نەک بیتراشی. ئەوە غەڵەتە. تطیب اللباس الاحرام یان پیاو جلیک ئیحرام بۆن خۆش بکە یان ژن بۆنی لە خۆی بداتن. تجنب المخل للقدم گۆرێ لە پێ نەکرێ گۆرێ لە پێ نەکرێ تەنها نعل لە پێ کرێ. کشف الکتف من المیقات یاخود هەندێک خەڵک لەوێندە ڕاشانی خۆیان ڕووت دەکەنەوە یان خۆیان ڕووت دەکەنەوە یان جلەکەی وەها لەبەر دەکەن خاستن ئەگەر ژنیان لەگە بوو ئێ دەبێ خۆت داپۆشی ئەوەندە خۆت تەنها ئەو جلە دەتوانی دابپۆشیت. خۆت داپۆشە لۆ خۆت ڕووت دەکەیەوە. نابێ نابێ دەبی خۆت داپۆشە خاستن ئەگە ژنی لێ بوو خۆت داپۆش لۆ خۆت ڕووت کردەوە. بەڵێ هەموو ئەوە بەس ئەوەی بنەوەی ئەوە کردەوە لەو لا وشگەچی گەورە هەموو زۆر بەس با تەواوی بکەن مداخلە مەکەن لەبەر ئەوەی لە ئێستا لە شعبە چ پێ ڕاگەیشتن لە چ پێ ڕانەگەیشتن لەبەرەوەی مداخلە زۆر دەمانەوێت ئەوڕۆ حەجی تەواو ئەوڕۆ بگەینە ئەوڕۆ بگەینە طواف الوداع ئە اتخاذ المرأة لباس معين أو تحديد لون وابزانین داخوا ژن دەبێ جلکێکی سپی لەبەرکە یان جلکی ڕەش لەبەرکە هەر جلکێک لەبەر دەکە با لەبەریکە اتخاذ المرأة باسمان کرد گۆرێ لە پێ نەکا. پیاو. پیاو بەڵێ. ئافرەت تەمەشای تێدا لێرەدا لۆ ئافرەت لباس النقاب والقفازين وتغطية الوجه هەندێک پێیان وایە حەرامە لەبەرکردنی بەڵام ئەگەر پیاو لەوێ هەبوو محارم لەوێ هەبوو یعنی ئەجانبی لێ هەبوو ژن لۆی هەیە نیقاب ببەستی نیقابەکەی لە بەکە بەڵام ئەگەر لەوێ نەما با هەری داتەوە گۆریە لەبەر ناکرێتن تجاوز الرجل الميقات دون الإحرام کەسێک کەوا لە میقات تێپەڕی هێشتان ئیحرامی نەبەستابی ئەوەش غەڵەت. ترک التلفظ بالنسک وعدم معرفته یان نەرێ لبیک اللهم معتمرا یان لبیک اللهم متمتعا لبیک ئەوانە دەبی بگوترێت. اعتقاد وجوب الصلاة ركعتين للطواف وابزانی دوای طواف کردن دوو رکعت نوێژ واجبە واجب نییە سوننەتە پاش مقامی سەیدنا ئیبراهیم. قلە التلبیە و رفع المرأە بالصوت بها، سوننەتە پیاو دەنگی بەرز کاتەوە، ژن دەنگی کەم کاتەوە لە لبیک اللهم لبیک کە دەست پێ دەکەی پاشی ئیحرام. ئەوەش جلی ئیحرامەکەیە. چەند شتێک هەیە حەرامن پاشی ئیحرام، لەوانە موو لێکردنەوە، نینۆک کردن، بۆن لە خۆدان، یاخود سابوونی بۆن خۆش بەکاربێنی مهیم بۆن بی، یان ئاوی گوڵاو شت لە خۆت دەی، یاخود عەقدی نیکاح لۆ خۆت یان لۆ غەیری خۆت بکەی، یان موباشەرەی خێزانت بکەی و موداعەبەی بکەی، یاخود جیماع کردن، یان ڕاوکردنی سەر زەوی، ڕاوکردن لە دەریای جایزە بەڵام لەسەر زەوی حەڕامە، یا هەندێک شت هەیە لۆ پیاو حەڕامە، کلاو لەسەر کردن و کلاو جەمەدانی لەسەر کردن یاخود دەموچاو داپۆشین بە خاولی و بە شتێک ئەوە لۆ پیاو حەڕامە و هەندێک شت لۆ پیاو دیسان حەڕامە لیباس مخیط لەبەر کەی جل لەبەر بکەی لۆ ژنیش تەغتیەی وەجه ئەگەر ژن کەسی مەحڕەمی لەگەر نەبوو کەسی ئەجانیبی لەگە نەبوو نابێ ئەوە بکاتن نیقاب ببەستی بەڵام ئەگەر لەگەری بوو ئەولاترە لەبەر کات. و هەروەها صید صید الحرم وشجره ناتوانی نابێ هیچ شتێک ڕاو بکرێ لە ناو حەڕەم یان هیچ دارێک هیچ جیایەک لێ بکەیەوە لە ناو حەڕەم و هەر شتێکت دیتەوە نابێ هەریگریەوە ئیلا للتعریف نەبی یاخود بی بێ ئەو شوێنێکەوە ئەمانەت و مەفقوداتی لێیە. حدودی حەڕەم بەڵێ. حدودی هەموو حەڕەم دەکا یانی. بەڵێ هەموو مەکە. چ شتێک سوننەتە؟ چ شتێک موباحە لە ئیحرام؟ دەتوانێ عەینەک لە چاو بکاتن، دەتوانێ پەنجەوان، دەتوانێ سەعات، ئەنگوستیلە ئەوانە هەمووی لە دەست بکاتن، یاخود قایش ببەستیتن لۆی ماڕ و شتی و ئەوانە لەبەر کاتن، یان دەتوانێ سەیوان هەر بگریتن حوکمی کراوی نییە، دەتوانێ خۆی بشواتن، جلەکانی خۆی بشواتن. دەتوانی فەواسق بکوژی، دووپشک و مار و ئەو شتانە، و ژن لۆی هەیە هەر جلێک کە پێی خۆشە لەبەری بکاتن هیچ هیچی لەسەر نییە. ولا حرج علیها فی لباس الخفین والشارب والسراویل ژن لۆ هەیە دەتوانی خفینیش لەبەر بکاتن گۆریەش لەبەر بکاتن و دەتوانی هەر شتێک کە لەبەری بکاتن لۆ پیاو گۆری حەرامە. ولا حرج علیها ان تضع خمارها علی وجهها بل ينبغی لها اذا قابلت الرجل وە دەتوانێ نیقاب لەبەر بکاتن ئەگەر ئەجانیبی لەگەر بوو بەڵام ئەگەر ئەجانیبی لەگەر نەبوو لەبەری ناکا وە دەتوانێ حیجامەش بکاتن هەر کاتێک ویستی. کاتێک کە دەگەینە مەسجد الحرام لە هەشتەمین ڕۆژدا بەرەو مینا بەڕێ دەکەوین لە مینا دێینە عەڕەفەی لە نۆیەم ڕۆژ لە عەڕەفەی لە مەغریب دێینەوە موزدەلیفەی، لە موزدەلیفەی پاش نوێژ سمێنە دەچینە مینای، لە مینای دێینەوە مەسجد الحرام، لە حەڕام دێینەوە مینای، پاش دوو ڕۆژ دەگەڕێینەوە مەسجد الحرام. ئێستاکە مەککەی موکەڕەمە قەدیم، کەعبە ڕەقەم یەک، ڕەقەم یەک تێیدا حەجەر الئەسوەدە، دیارە وەنیە؟ ڕەقەم یەک حەجەر الئەسوەدە، بەڵێ ڕەقەم یەک حەجەر الئەسوەدە، ڕەقەم دوو باب الکەعبە، ڕەقەم سێ المێزاب مەزارب الڕەحمە سولاوکێک کە ئاوی لێ دێتە خوارێ، ڕەقەم چار شارەڕوان، شارەڕوان ئەو بەردە سپیەی کە لە بن بنی کەعبەیە، ڕەقەم پێنج حەجەری سەیدنا ئیسماعیل ئەو بەردە قەوسەی کە هەیە. ئەوە وەکو لە تائیف لەسە ئەو حەجەر ئەسوەد حەجەر سەیدنا ئیبراهیم پیرەمێردەکی هندی هاتبوو قوماشی بێ دادەینا لۆی موبارەک بی و ماچی دەکرد کابرای شورتەش دەگۆ یا حاج لێش تەبوسا واللە هذا ئیتالی کاشیەکە ئیتالیە لۆ ماچی دەکەی لە ئیتالیای هاتیە ئه ڕقم شەش ملتزمە ملتزمە بین الباب والحجر الاسود ئەو شوێنەیە کە دوعا تێیدا مستەجابە. خەڵکی ما نازانی ئەوەی زیاتر دەڕواتە کن لۆ حەجەر الاسود ماسکە بەڵام بین البابی و بین الحجر الاسود ملتزمە ئەوێندە دوعا تێدا مستەجابە دوعا تێدا جواب ما بینی دەرکە و حەجەر الاسود ڕقم شش نا مەسافە چکەمە ئەو جێیە کە شورتە لێ ڕادەوەستی لەوێن درێ لێن هەر ئەوێندە چۆلە لەبەر حەجەر ئەسوەدی بڕۆ ئێستاش دوای تەمەشاکە لە قەناتی مەکەی مکەڕم بیکەوە ئەوێن دەرمە دەر چۆلە چکە سونەتە دەر چۆلە تەمەشاکە مقامی سەیدنا ئیبراهیم ڕقم حەفت ڕکن حەجەر ئەسوەد ڕقم هەشت ئەوە ڕکن حەجەر ئەسوەدی پێ دەگوترێ ڕقم نۆ ڕکن یەمانیە لە بەینی ڕوکن الیەمانی و ڕوکن الحجر الاسود سوننەتە بگوترێ ربنا آتنا فی الدنیا حسنە وفی الآخرە حسنە لە کاتی تەوافدا. ڕوکن العراقی ڕوکن الشامی ڕەقەم 10 11 ڕوکن العراقی 12 ستارە الکعبە 13 خط المرمر البنی خەتی ئەو بەوەی بە زێڕ کە ئێستا دەکرێتن ئەوەیە. مامۆستا حەدیث لەسەرە ما بین دەرکەوە؟ بەڵێ ملتزمە حەدیث صحیح لەسەرە. الذهاب إلى المكة چەند شتێکمان هەیە سوننەتە کە دەچیە مەکە. دخول المكة من أعلاها والحرم من باب بني شيبة والدعاء عند دخول المسجد سوننەتە لە بابی شەیبە بچیە ژۆرێ لە هەر دەرگەیەکی تر کە مسەخەر بوو دەتوانی بچی. دوعای مەسجد دەگۆترێ عەینەن ئەو دوعایە کە دەچیە هەر مەسجدێک دوعاش لەوێ دەردەکرێ. التواف الطواف للمتمتع عمرە للعمرە رکن کەسێک کەوا بە متمتع کردیتی ئیحرامی بەستایە یعنی دەبی یەکەم جار عومرەی بینتەوە متمتع نەما گۆ متمتع دەبێ عومرەی بینتەوە بەڵام قارین ئەو کەسەیە عومرە و حەجی پێکەوە بەستایتەوە ئەدی مفرد ئەو کەسەی بەس حەج دەینتەوە ئه ئەو کەسەی کەوا ئێستا للمتمتع عومرە ڕوکنن ئەو کەسێک کە بە متمتع دەکا ڕوکنە لۆی ڕوکنە دەبێ ئیلا ئەو تەوافەی بکاتن وللقارن والمفرد لۆ قارن و مفرد ئەوە تەوافی قدومی پێ دەگوترێت سوننەتە لۆی. سەعی، سەعیەکەش بە هەمان شێوە، حلق والتقصیر والتحلل للمتمتع، لە پاشەوی سەعی بەینە سەفا و مەڕوای دەکا، لە پاشان چ دەکا؟ حەلقی دەکا و تەقسیر دەکاتن، حەلق تەمەشای کاتێک کە متمتعی یەکەم جار ئیحرام دەشکێنی عومرەت تەواو کرد قەسر دەکەی، بەڵام کاتێک کە حەجت تەواو کرد هەینێ حەلق دەکەی. باشە دەیتاشی بەس ئەگەر بەس دوو عومرەی چووی یەک عومرەیە یەکسەر حەلقی بکە. سنن مجهود چەند سونەتێکمان هەیە تێدا بەجێ هێشتراوە لەوانە اغتسال قبل دخول المكة پێشی بچێ مەکەی غسل لە خۆ دەرکەی الرمل في أول ثلاث الأشواط هەڕوەلەکردنێکی بە نەرمی لە سێ شەوتی یەکەم لە تەواف لۆ پیاوان باشە سێیەم تقبیل الحجر بعد رکعتي الطواف، لە دوای دوو رکعەتەکەی لە پشت مەقامی سەیدنا ئیبراهیم دەکەی، سوننەتە بێیەوە پاش ئەوەی ئاوی زمزمت خوارد بێیەوە چ بکەی؟ حەجەر ئەسوەد ماچ کەی ئەگەر ئیمکان بوو، ئەگەر ئیمکان بوو. سەیدنا عومەر گۆتی، دەزانم نەخێر نە شەڕت بەدەست نییە، بەڵام رأیت رسول اللە صلی اللە علیە وسلم یقبلک و اقبلک، دیتم پێغەمبەری خوا علیە الصلوة والسلام ماچی دەکردی منیش ماچت دەکەم. و حەدیسمان هەیە کە موسڵمان ئەشڕەفترە لە حەجەر الاسود نابێ موسڵمان یەکدری ئەزیەت بدەن لۆ حەجەر الاسود. بەڵێ بەڵێ ماچ پێغەمبەر صلی الله علیه و سلم ماچی کردی و ئیمام عومەر چوو ماچی کرد. نازم وەختم مەگرن عفوم بکەن. ئاها قراءة آیات ان الصفا والمروە قبل السعی لە پێش سەعی کە ان الصفا بە صفا دەست پێ ناکات لەوێ ڕا ان الصفا والمروە دەخینێ ئەو ئایەتە دعاء عند بداية اشواط السعی لەگەر بدایەتی دەست پێکردنی سەعی دەست بە دوعا بکەی و دوعا بکەی هەندە خەتەمان هەیە لە تەواف و لە سەعی اعتقاد وجوب الدخول الحرام من باب السلام وابزانی ئیلا باب السلام کەوا واجبە بچێ ژوورە زۆر خەڵک وا تێگەیشتیە کەوا لە ئاستەدە و واجب نییە. مزاحمە لتقبیل الحجر الاسود غاردان لۆ حەجەر ئەسوەد و ئەو پێکدادانەی کە دەیبینی حتا ئەمە کوڕێکمان لەگەر بوو دکتۆر هەردر چوو حەجەر ئەسوەدی ماچ کرد گەرەکم پێ بوو کورە مەچوو بەو هەرایەی ئاخە ئەو ئیزدحامە وتی بەخوای هەر دەچم زۆر مەرەقی بوو خوای گەورە لێی قبوڵ کە هاتەوە وەڵای دەیگۆ چێشکەی لە ناو ئاویان نایە وەهای لێ هاتبوو شەکەت دڕ دەویش هەموو پڕ خین ببوو ئەوجا دەیگۆ خۆ درم داکرد. خوای گەورە لێت قبوڵ کە بەڵام وەڵای. لا یکلف اللە نفسا الا وسعها یانی خوای گەورە خۆ لەسەرتی واجب نەکردیە ئەوە سوننەتە کە ئەوها لێبێ مەیکەی باشترە. بەڵێ دەیەڵا پەراس شکە. المزاحمة لتقبيل الحجر الأسود باسمان کرد تقييد بأذكار معين یان هەندێک زکر معدل بیرەوە دوو زکر هەیە کە تەقید کرایە یەکەمیان بەینی حەجەری یەمانی و حەجەر الأسود ربنا آتنا بگۆترێ دوو لە بیدایەتی إن الصفا والمروة بخیندرێ لە بیدایەتی سەعی و هەروەها ئێستا دێنە سەرێ لا اله الا اللە وحده لا شریک له ئەوانە لە صەفا و مەروە دەگۆترێ. تقبیل الرکن الیمانی وەبزانین داخوا ڕوکنی یەمانیش سوننەتە ماچی بکەین نا بەس دەست لێدان سوننەتە ماچ کردنی سوننەت نیە یان تەکبیر کردنی لەو کاتی سوننەت نیە تەکبیر کردن لەوێندرش. اضطباع اثناء رکعتي الطواف اضطباع چیە؟ بەڵێ شانی ڕاست دەرهینان لە کاتی دوو ڕکعات نوێژەکەی تەواف ئەو دوو ڕکعاتەی لە پشت مەقامی سەیدنا ئیبراهیم دەکەی دەبێ شانت داپۆشی نابێ ئیتیباع بی لەبەرئەوەی حەدیسێکمان هەیە لا صلاة لمن لا لا صلاة لمن ليس على كاتفيه شيء نوێژ نییە لۆ کەسێک کە شانەکانی بەتاڵ بن هیچی لەسەر نەبی ئیلا گەر نەدبی هیچت نەبی بینە سوڕە و ڕوکبە ئەوە دەتوانی ئەوەندەی داپۆشی و نوێژی پێ بکەی و ئیلا دەبی شتێکت بە شان وەبی نوێژ بکەی باشە لۆیە هەندێک لە عولەماکان دەڵێن بە فاینە عەلاگە نوێژکردن نابی لەبەر ئەوەی شانت دانەپۆشرایە. عدم المتابعة بین الطواف والسعی تەوافت کرد دانیشی و پار دێ هەتا ئیسراحەت دەکەی ناوە یەکسەر بڕۆ سەعیەکەشت تەواو بکە. ركض المرأة بین العلمین الاخضرین یان لەو شوێنەی لە سەفا و مەڕوە ئەو شوێنەی کە دوو گلۆپە سەوزەکەی لێ پێکرایە ژن غار بداتن وەکو پیاو بەس لۆ پیاو سوننەتە لۆ ژن سوننەت نییە. ظن وجوب الطهارة للسعی لە سەفا و مەڕوە سەعی کردن بەبێ دەست نوێژیش دەکرێ بەڵام سوننەتە تەهیرت بی. تقصير بعض شعر الرأس لێکردنەوەی قیچێک لە موو لۆ تەحلیل کردن نا سوننەتە حەلق بە کاملی بکرێ کاتێک کەوا بە تەمەتوع دەیکەی یان بەس لۆ عومڕە بی حەلق کامل بکەی پرچت هەموو بتراشی. الطواف يسمى طواف القدوم باسمان کرد ئەو شتانە لە ئەسنای تەوافدا دەتوانی هەر دوعایەک بکەیت کە پێت خۆشە بە هەر دوعایەک بەڵام تەنها گوتمان ربنا آتنا في الدنيا لە بینی ئەو ڕوکنی یەمانی و حەجەر ئەسوەد سوننەتە کاتێک تەوافت تەواو کرد دەچی دوو ڕکعات نوێژ دەکەی لە پشت مەقامی سەیدنا ئیبراهیم واتخذوا من مقام ابراهیم مصلى پاشی دوو ڕکعاتەکە لە ڕکعاتی یەکەم قل یا ایها الکافرون دەخینی لە ڕکعاتی دووەم قل هو الله احد دەخینی سوننەتە ئاوی زمزم بخۆی و بچی ئەوە ماچ بکەی حەجر الاسود ئەوە ئیتیباعی پێ دەگوترێ شانی لای ڕاست لە دەربێ. يخرج يخرج إلى المسعى ويتوجه إلى الصفا رب العالمين بس بدەست پێ دەکا إن الصفا والمروة ئەتوش لە سەفای دەست پێ دەکەی حەفت جارە لە مەڕوە کۆتایی پێ دێ. لە سەفای دەچێ مەڕوای دێیەوە دەچی و دێیەوە دێ دەچی و دێیەوە دەچی تەوا ئەو حەفت جار لە مەڕوە کۆتایی پێ دێ. لەوێندەرە دەتوانی حەلق بکەی. سوننەتە کاتێک کە دەگەیە سەفا ڕوو لە قیبلە بکەی بڵێ، اللە اکبر اللە اکبر اللە اکبر لا اله الا اللە وحده لا شریک له له الملک وله الحمد یحیی ویمیت وهو علی کل شیء قدیر. لا اله الا اللە وحده لا شریک له انجز وعده ونصر عبده وهزم الاحزاب وحده. سوننەتە ئەوە. ئێستا پاشی ئەوەی کە گەیشتە مەڕوای ئاخیر شەوت حەلق دەکەی وتمان مووەکەی لێ دەکەیەوە مەسەرەن ئەوە دووەم ڕۆژی ذی الحجەیە چەند ڕۆژت مایە هەتاوەکو ئەو جارە نوسک دەست پێ بکە هەشتەم ڕۆژ دەست پێ دەکە لە یوم التەرویە لە هەشتەم ڕۆژ دەست پێ دەکا هەشتی ذی الحجە ئەتوو لە دووەم ڕۆژی هەشتان شەش ڕۆژت مایە ئەو شەش ڕۆژە لۆ خۆت حوڕی مادەم بە تەمەتوعیش کردیتت ئیحڕامەکەت شکاندیە جلی خۆت لەبەر دەکەی دەتوانی عیبادەت بکەی بچی لە حەڕەم و بێیەوە بنوی و هەموو شتەک لە تو حەڵاڵە لە هەشتەم ڕۆژ دەست پێ دەکەین ئەو جارە یوم الاول من النسک یەکەم ڕۆژی نوسکە کە هەشتەم ڕۆژی ذی الحجەیە یوم الترویەی پێ دەگۆترێ لەو ڕۆژەیدا بەرەو چ بەڕێ دەکەوی بەرەو. مینا بەڕێ دەکەوی. لە هەشتەم ڕۆژ يسن للمتمتع الاغتسال والتطيب ثم يلبس ثياب الإحرام ويحرم من مكانه ويقول. سوننەتە لە ناو فندق لەو جێگایەی هەی غوسل لە خۆت دەربکەی ئیحڕامەکەت ببەستی کو لە میقات ئیحڕام بەستای لەوێندەریش ئەو هالە خۆشت بۆن خۆش بکەی و جلەکان لەبەر بکەی و دەست پێ بکەی لبیک اللهم لبیک حاجا لبیک لبیک اللهم لبیک هاتم بە حەج تەواو دەست پێ دەکەی ئەوجە دەست پێ دەکەی یتوجه الحاج الی المینا بەرەو مینا بەڕێ دەکەی ویصلی کل الفرض ئەوە چ کاتێک بەڕێ دەکەوی؟ ویصلی کل الفرض فی وقته ویقصر صلاة الرباعیە تەمەشای ئەوە قبل الظهر پێش نیوەڕۆ بەڕێکەتی لە چێشتەنگاوێ لە وەختی ضحای بەڕێکەتی بەڕێ دەکەوی دەچی لۆ مینای دەچی لەوێن دەرێ هەموو نوێژە ڕوباعیەکان دەکەیە دوو لە وەختی خۆشی نوێژەکان دەکەی نیوەڕۆی دوو ڕکەعات دەکەی بە قەسر، عەسر دەکەی بە دوو ڕکەعات، مەغریب سێ دەکەی، عیشای دوو دەکەی. باشە؟ یبیت فی المینا لە مینای دەمینێیەوە، ئەو شەو لە مینای دەمینێەوە، حتی طلوع الشمس فی یوم التاسع هەتاوەکو ڕۆژی نۆیەم کە عەڕەفەیە، وەنیە؟ هەتا ڕۆژی نۆیەم. ئەوە مینا. ڕۆژی نۆیەممان هات ڕەقەم نۆوە دیارە بعد طلوع الشمس لە پاش ئەوەی کە ڕۆژ هەرات لە مینایدا ئەو جارە حاجی بەرەو چێ بەڕێ دەکەوی بەرەو عەڕەفە بەڕێ دەکەوی سوننەتە بعد الزوال لە عەڕەفەی بی ئەتوو یعنی لەگە نوێژی نیوەڕۆی لە عەڕەفەی بی سوننەتە خۆت تاخیر نەکەی لۆ لەبەرئەوەی عەلەیهی سەڵات وەسەلام نوێژی عەسرێ لەوێ هیناکن نیوەڕۆیێ قەسر و جەمعی کرد لەوێندەرێ لە عەڕەفەی ڕا قەسر و جەمعی کرد. نیوەڕۆی هی عەسرێکی نە هیناکن نیوەڕۆیە بە دوو ڕکەعات دوو ڕکەعات کردی. لە پاشی نوێژەکاندا دەست بە دوعا کردن دەکەی هەتاوەکو نوێژی مەغریب. لەگەر نوێژی مەغریب بەڕێ دەکەوی ئەو جارە. دێیەوە لۆ چێ؟ لۆ موزدەلیفەی. دێیە موزدەلیفەی، نوێژی مەغریب و عیشا لە موزدەلیفەی دەکەی، ئێستا دێینەوە هەندێک شت کە هەیە سوننەتە لە عەڕەفە بیکەی، هەندێک شت هەیە خەتەئە و غەڵەتە لە عەڕەفە بکرێ. ئەوەی لە عەڕەفە کە سوننەتە بکرێ تەمەشای گۆتمە عەسر و زوهر بە قەسر و جەمع دەکرێتن بە تەقدیم دوعا کردن لەو کاتانەدا. ئەوە دووەم شوێنە کە سوننەت کە دوعا تێدا مستجاب و کە علیە الصلوة والسلام دوعای تێدا کردووە. بقاء بالعرفە رکن الی المغرب مانەوە لە عەرەفە تاوەکو مەغریب ڕوکنێکە ڕوکنێکە دەبێ بمینێەوە باشە ڕوکنە بەڵام مانەوە تاوەکو مەغریب واجبە سەعاتێک مانەوە مهم وقوفت هەبی لە عەرەفە ڕوکنە بەڵام مانەوە ئیلا مەغریب واجبە نابێ پێش مەغریب بەجی بێلی. هەندێک حوکممان هەیە لە ڕۆژی عەڕەفە، یبدأ وقوف العرفە من الفجر العرفە الی فجر یوم النحر، کەسێک کە پێ ڕانەگەیشت لەگەر مەغریبی عەڕەفەی پێ ڕاگەیشت هاتە عەڕەفەی لۆی هەیە دەتوانی بمینێتەوە سەعاتێک بمینێتەوە ئەوجە بەڕێکەوی لۆ موزدەلیفە هەتاوەکو نوێژی سبەینێی ڕۆژی جەژن عەڕەفە مایە کە مادەم بانگی سبەینێیدا لە ڕۆژی جەژن عەڕەفە نەما کۆتایی پێ هات. باشە بەڵێ ئەگەر تاخیر بووی ئەوهایە هەتا وێ دەلۆت هەیە بووە ئیلا سونەتە لە بعد الزوال لە عەڕەفەی بی ئیلە المەغریب مانەوە ئیلە المەغریب واجبە پێش مەغریب نابێ بڕۆی. السنة دخول عرفة بعد الزوال باسمان کرد. فضل یوم العرفە ئەوە مەشهورە پێویست ناکەن باسی بکەین هەندە هەندێک غەڵەتمان هەیە لە ڕۆژی عەڕەفەدا ڕوودەداتن غەڵەتەکانمان البقاء خارج العرفە لە دەرەوەی سنووری عەڕەفە بمینێیەوە یاخود پێت وابی چ اعتقاد وجوب صعود الجبل پێت وابی واجبە بەسەر چیای بکەوی نا واجب نییە ئەگەر ئیمکان بوو لۆ خۆت دەتوانی بچی وئیلا واجب نییە یاخود وەخت بەفیڕۆدان یان ڕۆیشتن لە عەڕەفەی پێشی مەغریب ئەوانە غەڵەتن فإذا أفضتم من عرفات فاذكروا الله عند المشعر الحرام مشعر الحرام چێندرەیە مزدەلیفە وەنیە دەگەڕێنە مزدەلیفەی فاذكروا الله عند المشعر الحرام ئەوە شەوی نۆ لە سەدەیە شەوی نۆ لە سەدە شەوی عەڕەفەیە کە سبەینێ جەژنە، بەرەو موزدەلیفە وا بەڕێ دەکەوین. کە دەگەینە موزدەلیفە الذی یفعله الحاج اذا وصل المزدلفە صلاة المغرب والعشاء قصرا وجمعا وتأخیرا سەڵاتی مەغریب و عیشا قەسر و جەمع و تەئخیر دەیکەی. لەبەرئەوەی تو مەغریبێ لە عەڕەفەی بەڕێکەتی مەغریبەکەی دە بە یەکن عیشای بە قەسر و جەمع و تەئخیر دەیبێی لەوێندەرێ دەیکەی. ئا. المبیت بالمزدلفە لە موزدەلیفەی دەمینێەوە هەتاوەکو. کان هەر دەگرێتەوە دەڕوا نا دەبی بمینێەوە هەیە نامینێتەوە دەبی بمینێەوە دەبی بمینێەوە هەیە بەس بەوێدا تێدەپەڕی نا دەبی بمینێەوە ئەوێ مەشعەر الحرامە ئەوێ ئەو جێگایەیە کەوا دوعا تێدا قبوڵە فاذكروا الله عند المشعر الحرام عدم السكينة والوقار في الدفع إليها المبادرة بالتقاط الحصى أول الوصول یان هەر گەیشتەیە بچی پڕداتە بەردی ئێ بەرد زۆرە دەڕاوەستێت و جارێ دەست بە دوعای بکە والمبالغة بالحجم الحصى یان بەردی گەورە گەورە هەرگرتووە لەگە خۆی نا الدفع منها إلى المنى آخر الليل لغير الضعف ئەو کەسێک کە نەخۆش نییە کە پیر نییە نابێ نیوە شەو بەڕێ بکرێ ئەوەی توانای هەیە دەبێ پاش نوێژی سبەینێ بەڕێ بکرێ. ە. الاسراع فی الخروج منها بعد الفجر مباشرە و ترک الدعاء، نابێ هەر نوێژت کرد و یەکسەر بڕۆی، بەڵکو دەبێ هەتاوەکو ئیسفار دەکا، تاوەکو دنیا ڕۆناک دەبێ ئەوجا بڕۆی، ئەوجا بەڕێ کەوی لۆ مینای. ئەوە گەیشتینە ڕۆژ، ئەوجارە ڕۆژی دەیەمی ذی الحجەیە کە ڕۆژی جەژنە، لە موزدەلیفەی وا بەڕێ کەتین، خەریکە وا ڕۆژ هەردێ بەڕێ دەکەوین دەچینە مینای. لە مینای. ئەوە مینا و ئەوەش مەسجد الخیف. يوم النحر چ دەکەین؟ يتوجه بعد أن يسفر وقبل طلوع الشمس من المزدلفة إلى منى پێشی ڕۆژ هەر بێ بە کەمێک بە کەمەک پێشی ڕۆژ هەر بێ بەرەو چێ بەڕێ دەکەوین دەچینە مینای. ئەگەر ضعفا و پیریش هەبوون ئەوە لە نیوەشە بەڕۆ دەکرد. چ دەکەین لە مینای؟ يرمي الجمرة العقبة بسبع جەمەڕەی عوقبە یاخود جەمەڕەی کوبڕا ڕەمی دەکرێتن تەنها یەک ڕەمی دەکرێ ئەو ڕۆژەی ئەویش کوبڕایە بەڵام لە دوو ڕۆژەکانی تر هەر سێکیان دەکرێ وەنیە لە ئا بەڵام لە یەکەم ڕۆژی جەژن یەک ڕەمی جەمەڕە ڕەمی دەکەین ئەویش ڕەمی جەمرە العقبەیە بسبع الحصيات متعاقبات واحدة بعد الأخرى يكبر مع كل حصى الله أكبر اه يذبح هديه قوربانیەکەی خۆی دەداتن لەوێندەرێ کاتێک کە قوربانیەکەی دا ئەگەر قوربانی پێ نەدرا سێ ڕۆژ بە ڕۆژی دەبێ لەوێندەرێ حەف ڕۆژیش کە گەڕاوە ئەگەر نا لەوێ قوربانیەکەی دەدا پاشی کە قوربانیەکەی دا تەحلیقی یەکەممان یان ئیحلالی یەکەممان دەست پێ دەکا ئیحلالی یەکەم چیە دەتوانی جلێک لەبەر کەی. دەست بە حەلق دەکەی، حەلق دەکەی پرچت دەتراشی، کە پرچت تراشی دەتوانی جل لەبەر کەی ئەوجا جل لەبەر کەی بۆن خۆش بکەی چی هەیە دەکەی تەنها ژن تێدا حەڕا جیماع حەڕامە هەموو شتێک حەلالە تەنها جیماع حەڕامە هەتا دەچی تەواف دەکەی ئەو جارە ئه ئێستا کە جلت لەبەر کرد خۆت گۆڕی پاشی رمی الجمرات و پاشی هەدی خۆت دەگۆڕی کە خۆت گۆڕی ئەوجا لە یەکەم ڕۆژی جەژنە بەرەو مەککە بەڕێ دەکەوی. بەرەو مەککە بەڕێ دەکەوی، ینزل المکە ویطوف بالکعبە، کوت تەواف کرد لە تەوافی قدوم بە هەمان شێوە ئەوجارە تەوافی ئیفاضە دەکەی حەفت تەوافی ئیفاضە دەکەی دوو ڕکەعات سوننەت دەکەی دەچی سەعی دەکەی ئەوجارە دەست بە سەعی دەکەی کە سەعیەکەشت تەواو کرد بهذا تەحلیلی سانی دەست پێ دەکا ئەوجارە تەحلیلی دووەم دەست پێ دەکا کە هەموو شتێک حەڵاڵ دەبیتن حەتا ژن نا حەڵقت لەوێ کرد. حەڵقت لەوێ کرد ئا حەڵقت لەوێ کرد لێرە حەڵق نەمایە تو وا بەخۆت ئا لۆ خۆت وا بەڕانگ چۆغەرەوە هاتی تەوافی دەکەی تەواف و ئەوەی دەکەی یانی ئەوە نما ئیحرامت بە فڕێدایە ئە ئەوجا پاشی ئەوەی تەواف الئیفاضەت تەواو کرد تەوافەکەت تەواو کرد دەگەڕێیەوە مینای دەبی بگەڕێیەوە مینای ئەو جارە باشە ئەوە دەیەمین ڕۆژە وەختی عەسرێ یاڵڵە دەگەیەوە پاشی عەسرەکی درەنگە یاڵڵە دەگەیەوە مینای ئەگەر پێش ڕابگەی ئە دەگەیەوە مینای شەوێ لە مینای دەمینەیەوە ئەو بەردانەی کە ڕەمی پێ دەکرێتن نە گەورە بی نە گچکە بی بەقەدەر نینۆکی گەورەت بی تەواوە نە ئەوەندە ورد بی نە ئەوە بی بەقەدەر نینۆکی گەورەت بی تەواوە. هەندێک غەڵەتمان هەیە لە ڕۆژی مینای ئەو ڕۆژەی کە یەکەم ڕۆژی جەژنە دەکرێتن و هەندێک شتیش هەیە کە دەکرێتن تەمەشای الذي يفعله الحاج إذا وصل إلى المنى يرمي الجمرة العقبة الكبرى واجب ڕەمی جەمڕەی کوبڕا واجبە ويقطع التلبية تەلبیە کۆتایی پێ دێ لبیک اللهم لبیک کۆتایی پێ دێ چ دەست پێ دەکا لە ڕۆژی جەژن چ دەست پێ دەکا الله اکبر تەکبیر دەست پێ دەکا وەنیە تەکبیر بعد الصلاة دەست پێ دەکاتن نحر الهدي قوربانیەکەی دەدا التمتع والقارن واجب لۆ تمتع و قارن واجبە حلق الرأس لەوێندەر واجبە پرچی خۆت دەکەی دەتراشی. طواف الافاضە ڕوکنە دەبێت طواف الافاضەش بکرێتن. سەعیش بە هەمان شێوە ڕوکنە. دەبێت سەعیەکەش بکرێت للمتمتع والقارن والمنفرد اذ لم يسعي مع طواف القدوم. اخطاء هەندێک غەڵەتمان هەیە لە ڕۆژی جەژن. یەکەم، توکیل فی الرمی لغیر عذر، کەسێک برێ وەڵا ئێم تاقەتم نیە بڕۆ ئەتوو ڕەمیەکانم لۆ بکە، نابێ ئیلا ئەگەر نەخۆش بوو، ئەگەر کابرا پێی نەکرا دەنا نابێ. رمی الحصی دفعة واحدە، هەر حەفتی بە یەک جاری باوێ، نابێ. وابزانین شەیتان لەوێ هەیە، شەیتان لە هەموو عیبادەتە شتی پێ ناخۆشە، بەڵام شەیتان لەوێ نەبەسترایتەوە ئەتوو وا بەردی لەناو چاوی دەگری. ئەوە شەعائیری خوای گەورەیە، خوای گەورە وای دانایە. تەواو ئەتوو صلوا كما رأيتموني أصلي لە نوێژدا، لە حەجیش خذوا عني مناسككم علیه الصلاة والسلام وای کردی ئەمەش وا دەکەین. عدم التأكد من الوقوع الحصى دەبی دڵنیابی کە بەردەکەت چووە ناو حەوزی ئەوێندر. التزاحم لدرجة ذهاب النفوس نابێ ئەو ئیزدحامە دروست بکرێ وەکو چەند ساڵە خەڵک تێدا مردیە و ئەوانە دەبێ مساعدەی یەکتری تێدا بکرێ. دەگەینە ڕۆژی یازدەم ئەوە ڕۆژی دەیەم هاتی لە مینای مایەوە ئەوشۆ لە مینای دەمینێیەوە سبەینێ دەست بە جەمەڕات دەکەیەوە ڕەمی جەمەڕات دەکەیەوە هەر سێکیان ئەوجارە ڕەمی دەکەی. هەر سێ جەمەڕاتەکان هەر سێ ڕەمیەکەی دەکەی ئەو جارە لۆ هەر یەکیان هەر حەفت بەرد دەینی مبتدئا بالاولی بە یەکەمیان دەست پێ دەکەی ڕەمیان دەکەی متعاقب لە دوای یەکتدری و تەکبیر لێ دەی ئەو جارە دەی ثم یرمی الجمرە الوسطی دێی جەمەڕەی وسطی دەست پێ دەکەی بە هەمان شێوە ئەوجە جەمەڕەی کوبڕا عوقبە دەست پێ دەکەی و دەستیان پێ دەکەی کە تەواوت کرد دەست بە دوعا دەکەی و دیسان شەوێ دەمینێیەوە لە مینای. ئەوڕۆ مایەوە لە مینای ئەوە ڕۆژی یازدەمە دەکە دووەم ڕۆژی جەژن کە ئەیام التشریقی پێ دەگۆترێ. لۆ پێ دەگۆترێ ئەیام التشریق؟ گۆشتیان وشک دەکردەوە امام شروق الشمس. ئا. یبیت بالمنی دیسان ئەوشۆ دەمینێەوە لە مینای. ڕۆژی دوازدەم کە دەکا دووەم ڕۆژی ئەیام التشریق دەکا سێیەم ڕۆژی جەژن دوونێ چت کردی ئەوڕۆ هەمان شت دەکەی. هەر سێکیان ڕەمی دەکەیەوە. بەڵام ئەوڕۆ ئەگەر عەزەلەتە دەتوانی بگەڕێەوە مەکەی دەتوانی بگەڕێەوە مەکەی تەواف الوداع بکەی ئەگە عەزەلەت نییە بمینێەوە ئەو ڕۆژ بمینێەوە لە مینای بەڵێ خوای گەورە اختیاری کردی بمینێەوە لە مینای ئەگە دەمینێەوە لە مینای مایەوە ئەوە ڕۆژی سێزدەی ذی الحجەیە دەکات چارەم ڕۆژی جەژن دەکات سێیەم ڕۆژی ئەیام التشریق دوو ڕۆژی پێشتر چت کردی ڕەمیەکان بەهەمان شێوە دەکەی ئەوجە بەرەو مەککە بەڕێ دەکەوی و لەوێندەر تەواف الوداع دەکەی کو تەواف القدومت کرد ئەوها تەواف الوداعیش دەکەی و کۆتایی پێ هات حەجەکەمان. مامۆستا ئەم لاحظە مامۆستا لەسەر خەتەکانی ئەیام تەشریقی یەک شتە مامۆستا لەوێ ئاماژەت پێ نەکرد مامۆستا هەیە سبەینان دەچیتن لە بۆ ئەوە هەندێک ڕەمیەکان کەینێ دەست پێ دەکاتن بەخۆی بەعدە زەوالە بەڵام للحاجە کەسێک کەوا نەخۆشە دەتوانی پێش زەوال بچیتن بیکات پێش نیوەڕۆ. سالەمان لات گوتیان زۆر قەڵەباڵغە حەسا مەسە ئێرانەکان کەم لە گوتیان ئەوەی لە سپێنەکەی بچون و بۆ بە مفتی حسێن وانە پێم بەنێتۆمە وتی کاکە زووتر بچن. ئەوە لە مەزهەبی ئیمام شافعی دەڵێ بعد الزوالە دەنا لە مەزهەبی ئیمام ئەحمەد لە پاشی طلوع الشمس لۆت هەیە بچی. کە چووینەوێ ئەو عالەم هەموو ڕاوەستان پێمان سەیر ڕۆژێکە نازانم ڕاست گیراوە جا ئەو خەڵکە بۆیە تووشی ئەو ئێرانەکانش مشکیلەم لەسەر ئەوەی بوو یانی ئەو ڕاوەستان. بەڵێ فەرق چیە لە نێوان ڕوکن و فەرض، ڕوکنەکان لە حەجدا چەند شتێکن، نیە و ئیحرام، تەواف، سەعی، وقوف بالعرفە، ئەوانە ڕوکنن، یەک شتت لەوانە نەبوو حەجەکەت قبوڵ نیە. بەڵام ئەگەر واجباتت نەبوو، واجباتەکانمان، الاحرام من المیقات، لەناو میقاتدا ئیحرام بەستی، مانەوە لە موزدەلیفە شەوێ، یان ڕەمی جەمەرات بکەی، یان مانەوە لە ایام التشریق لە مینای، یان حەلق و تەقسیرەکە، یان طواف الوداع، ئەوانە واجبن. هەر یەک لەوانەت نەکرد دەبی قوربانی بدەی بەڵام بە ئەوەکانی کە حەجت قبوڵ نیە بەڵام بەوە بە قوربانی دەبتە کەفارەت دوی نەماگو ئەوان پێ فاسد دەبی جزئەکی ڕئیسیە تێیدا ئەگەر نەتکرد حەجەکەت قبوڵ نیە بەڵام لە واجبدا ئەگەر نەتکرد بەدیلی هەیە کەفارەی هەیە کە قوربانی پێ دەدرێ. ئەرێ کەفالەکەی نەدای ئەوکاتی دیسان قبوڵ نابێتەوە حەجەکە؟ نەخێر بەڵێ. ئەسڵ وەکو ڕوکنی نوێژێ بڵێن ئەو بڵێن وەکو نوێژ و زەکات و ئەوانە ئەسڵ پێنج ڕوکنمان نییە مامۆستا مەچینەکەی دانامەزرێنن. بەڵێ. قوربانەکە لەوێش دەکرێ یانی مەسەلەن ئەوە کە واجبەکەی مەسەلەن فدیەی واجبەکەی ئا شەری ئێستا شەریکەیە دەچیت بەس پارەی دەدەی وەستەچی دەبڕی ئەوان لۆت دەکەن ئەوان دەبنە وەکیلت بەڵێ. پرسیار هەیە؟ مامۆستا یەک پێشنیار بکەم. بەرێ. ئەوە دووەم دەرسە خوێندنەکەمان یان مەنهەجەکە زۆرە وا دەزانم پێ ڕاناگەی دووەم دەرسە کەمترە وەکو خۆم جەماعەتش نازانم وەکو خۆم کەمتر ئیستفادەی لێ دەکەم دەرسەکانی کە دەرسەکان کە لەسەرەخۆتر بووی باشتر پێ دەگەیشتین باشتر دەمانتوانی سەحبی کەین. یەکەم ئەو دەرسە حەج بوو حەجیش لە هەتا پرسیاری سەری سارێشم ئەوە هینابۆوە دەمگۆ حەز باسی حەجم لۆ بکە لە ئیحرامەوە ئیلا تەواف الوداع ئەوە پرسیاری سەری سارێم حەز ئەگەر تەقەتوعی تێدا کرد لە بیری دەکەی چت کردیە ویستم لە ئیحرامەوە لۆت باس کەم هەتا تەواف الوداع بە 40 دەقەی باسی بکەم ناچارم بە پەلە پەلە باسی بکەم باشە دەرسەکەی دیش کە ئەگەر باش تێنەگەیشتی عەینەن مەنهەجەکە زۆر بوو دەمویست کورتی باس کەمەوە خەلەکەش لەوەدایە ئەمە لێرکوانە کتابێک لۆنگۆ کرایتە مەنهەج کتابەکە ناوی متن فتح القریبە یان غایە الاختصار یان متن ابی شجاع ئەو مەتنە زۆر زۆر کورتە کتابێکە چاک یەعنی لە هەرە کتابە چاکەکانی مەزهەبی ئیمامی شافعیە ئالی علم بە قبوڵیان کردیە و شەرحی زۆری لەسەرە حەتا کرایتە شعر و هەتاوەکو حاشیەی زۆر زۆری لەسەرە کتابەکی باشە بەڵام زۆر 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 موختەسەرە فکاتە کە ئەو کتابە کرابەوە مەنهەج دکتۆر کە تەکلیفی لە من کرد بێم دەرس برێمەوە گۆتم دکتۆر ئەو کتابە لە باب العبادات زۆر زۆر کورتە ئەمن هەندێک محازەراتی دەینم دەیرێمەوە کە گۆتیتمەوە لە مەحەد ئیسلامی ئەو محازەرانە موفیدترە لە عیبادەت لەسەر ئەو محازەرانە دەڕۆین دوای دێینەوە سەر ئەو کتابەی فە ئەو محازەرانە ئەمە لەوێندەرێ هەر محازەرەک بە سەعات و نیوەک دەمگۆتەوە نەبوو کاک عەبدولعەزیز لەوێندەر بە سەعات و نیوەکی ئەوەندەم دەگۆتەوە مەجاری پرسیارکردن هەبوو مەجاری تەوسعکردن هەبوو لەوەی بەڵام لێرکانە دەبی بە 35 دەقە بیرێمەوە یانی زۆر کورتم کردەوە ناچارم بە پەلە پەلم کردێتە تێبگەن هەتا ئیستیفادە بی ئەگە بێمە سەر مەتنەکەی هەتێ ناگەین لەبەرئەوەی ئەم باس ئەوەی باسم کرد لێرکانە ئەو لێن بە لاپەڕە و نیوەکی باسی کردی هەموو حەج کە بەس پێت دەرێ ڕوکنەکان ئەوەیە و واجباتەکان ئەوەیە ئەوەیە خطواتەکان یەک یەک لەگەر نەهات زۆر زۆر لەبەرئەوەی خطواتت لەگەر نەهاتیە هیچ خطوەچێک لەگەر تو نەهاتیە هیچ ئەخطائەکی باس نەکردیە لەو مەتنەی بەڵام ئەگەر بێ سە کفایە الاخیار کە شەرحی ئەوەیە ئا لۆی باس کردی بەس کفایە الاخیاریش لۆنگۆ تەواو ناکرێ بەو وەختە کورتەی فەلۆێ ئەوەی ئەمن لێرە دەیرێمەوە ئەمگۆ چاکترە لە خۆتان لە درێژ متابعەی بکەن ئەمن وەکو ڕووس ئەقلام ئەگلۆتان دەرم چێن دەر پرسیارتان هەموو ئیشکالتان هەموو پێم برێ. مامۆستا بەس ئەو نوێژەی موزدەلیفەی کە خۆت دەکەوی مەغریب و عیشایەکەی کیان لە پێشتر دەکەی مەغریب یان عیشا؟ لەوەدا خیلاف هەیە ئەیە کیان لە پێش کیان دەکرێ بەڵام ئەولاتر ئەوایە علیە سڵات وسلام نوێژی مەغریبێ کردیە دوایە چووە نانی خواردی ئەوجا هاتە عیشایەکەی کردیە. ترتیب یانی. علی الترتیب بووە و لۆیەش دەرێن لە قەسر و لە جەمع و تەئخیر تەفسیل لە نێوانیان جایزە بە پێی ئەو دەلیلەی. ئەمە مەلاک لۆ عەسر کردی عیشای پێ کردی هەتا ئەوەش دەبی ئەوەش دەبی. مامۆستا بەس لەوەی من هەتا ئەوقافمان لەگەڵدا بەوەی لە مینای کوردەکەیەوە مەسەلەن قەسریان دەکەین وتی لەبەرئەوەی مام شەعبی 21 ڕۆژ لە مەککەی ماینەوە بووینە ئەهلی ئەو مەنتیقەی کورتی نەکردەوە لە نوێژ یانی نوێژەکە کورتی نەکردەوە. والله بۆ هەراج یانی ئەو کاروتی ئەکە بەم ئەو نزم مەشاک یەک نوێژ دوا لە ئەرۆم کەس دوا نەچوم چوم خێمە خێمە بوو چوومە خێمە چکۆکانی کەم کرد والله دکتۆریشە لە وقاف کاکە بە هەندێ نییە ئەسڵەن کاکە ئەتوو بە ئەهلی مەکەیبی علیە الصلوە والسلام لە مەکەی نەبوو ڕۆیشت چوو لە موزدەلیفەی قەسری نەکرد جەمعی نەکرد لەوێندەرێ لە مینای یەکەم جار قەسری نەکرد وەنیە یەکەم ڕۆژ کە هەشتەمین ڕۆژ بوو یومی تەرویە لەوێ قەسری دەکرد جەمعی نەدەکرد بەڵام لە عەڕەفەی قەسر و جەمعی دەکرد ئێ خذوا عنی مناسککم علیە الصلوە والسلام ئەو هەی کردی ئەتوو نایکەی؟ مامۆستا زانی مەوزوعەکە چیە ئەوانە ئەوەندە متعلقن مامۆستا شافعی لەبەر ئەوەیە. قەسەم بە رب العالمین ئیمامی شافعی لەوانە بەریە لەبەر ئەوەی شافعی ڕەحمەتی خوای لێ بی دەڵێ اذا صح الحدیث فهو مذهبی باشە اذا رأیتم حدیثا اذا رأیتم اذا رأیتم قولی خالف الحدیث فخذوا بالحدیث ورمیوا آرائ بالحجار باشە ڕم ڕەئی من بە دیوار دادەن باشە شافعی ڕەحمەتی خوای لێ بێ ئەخر کەی نوێسە ئەوەی نا مەسەلەی نا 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 خۆ شافعی وەی نەکردیە شافعی لەوێ قەسری کردیە بەس ئەوە هەستا ئیستینتازی چی کردیە ئیمام شافعی گوتی ئەگە 21 ڕۆژ مایەوە لە بەلەدەکی ئەتوو ئالی ئەو بەلەدەی نابی قەسر و جەمع بکەی ئێ تو ئەهل ئەهلی مەکەی خۆ ئەهلی ئەوەی نی مینای نی خۆ تو 21 ڕۆژ لە مینای نەمایەوە. باشە کاکە لە مەکەی لۆت نیە قەسر بکەی بەس لە مینای دەبی قەسر بکەی. مامۆستا شتەش کە ئێستا کابرا تو لێرە مەسەلەن تا حاجی عومەران بەرەو بە خۆت قەسر و جەمعی دەکەی. بەرێ. ئێ ئەهلی ئەهلی وێندەیش فەرق نیە. مەکانەکەش زێ قەدر مامۆستا ئەڵێ مامۆستا لە حەجێ بووم سەریان لەمە شێوان بەڵام ئەمە لە خۆمان الحمدلله ئەگەر شارەزایەک نەبی ئارۆز دەگریت. مامۆستا تا چ کەشەیە لە کاتی تەواف یعنی دەنگکردنەوە بە بە زگر یەکێک بە پێشیان دەڕوە دەخینتەوە کانکە هەموو لێ دەرێن. سەرجار دەمویست قورئانی بخیم لێم غەڵەت دەبوو یانی پێ ناخیم بێ تەواو. في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد. تەواو. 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 تەواو.